بەمە بەستی بەرزراگرتنی ڕۆژی ژینگە و پاگراگرتنی شەقامەکان ڕێکخراوی شاخەوانی باوەجی کۆیە هەڵمەتێکی پاکردنەوەی شەقامی سەرەکی قەزای کۆی ئەنجامدا بەشداربانی هەڵمەتەکە داوا لە هاوڵاتیان دەکەن پاراستنی ژینگە بکەنە ئەرکی سەرەکی خۆیان هەموو تاکێکی ئەم کوردستانە کەوا خۆی بە خەمخۆری ئەم وڵاتە بزانێت کەوا ڕۆژی ژینگە پارێزی هەرکەس لە ئاس خۆیەوە چەندی توانی کەوا ژینگەی وڵاتەکەی پاکاتەوە دوای حەز دەکەم لە لایانی پەروەردەوە کەوا لە ڕێنمایی بدرێتە لە ڕەوزەکانەوە دەست پێ بکرێت لە بیدایەت و ئەمەوا بکەین کەوا هەز بکەین وڵاتەکەی خۆمان خۆش بێ و ژینگە پارێزی بکەین دیارە ئەو ڕۆژی جیهانی ژینگەیە ئێمەش وەکو ڕێکخراوی شاخەوانی باوەجی ویسمان بەشداری لەم بۆنێ بکەین لەبەر ئەوەی مانگی ڕەمەزانی پیرۆزی شە دیارە کار و سالاچیەکان زۆربەیان بە شەو دەبن بۆیە ئەمنیش وەکو تاکێکی ئەو ڕێکخراوە پێویستم زانی و مای شانازی شەکاوشۆ بەشداریم کرد ئێمە ژینگەی خۆمان دەپارێزین هەموو خەڵک دەبێت ژینگەی خۆمان پارێزی ئێمە نابێ ژینگە پیسکەی ئێمە وەکو ئەندامێکی ڕێکخراوی شاخەوانی باوەجی کۆیە هەڵساین بە پاکردنەوەی شارەکەمان لە فورکی حاجی قادی کۆنەوە بەرەو فورکەی شەهیدان دەکا فورکەی گردی هەڵساین پاکردنی ئەو جاردەکە ناو دەرگەی شارە بە پێویستمان زانی لەو ڕۆژی ژینگە ئێمە زۆر ڕێکخراوی شاخەوانی باوەجی هەڵوێستێکمان بوو ڕێکخراوی شاخەوانی باوەجی ماوەی چەند ساڵێکە دامەزراوە و ئەندامانی ئەو ڕێکخراوە خۆبەخشانە مانگانە هەڵمەتی پاکردنەوەی ژینگە لە سنووری قەزای کۆیە ئەنجام دەدەن وەکو ڕێکخراوی شاخەوانی باوەجی ئەمشەو هەڵساین بە پاکردنەوەی کۆڵان جادەکانی ناوشاری کۆیە لەبەرەوەی ڕەمەزانە و بەڕۆژ خەڵک ناتوانێت بۆ پاکردنەوە بینە دەرەوە هیوادارم خەڵک بتوانێت پاکوخاوێنی شارەکە ڕابگرێت و ئێمە وەکو دۆستێکی ژینگە پارێزی هەستاین بە پاکردنەوەی ناوشەقامەکانی شاری کۆیە ئەورو پێنجی شەش بوو کە ڕۆژی جیهانی ژینگە بوو ئەمە ژۆکو ڕێکخراو لەی درێژی کار و چالاچەکانی خۆماندا بڕیارمەندەکە هەستین بە هەڵمەتی ژینگە پارێزی شەقامی گشتی کۆیمان پاکردەوە لە فرکەی حاجی قاتر تاکو فرکەی گردی پێیاممان ئەوەیە کە دەمانەوێت خەڵکی کوردستان بەڕاستی هۆشیار بێتەوە بیەوێ ژینگەیەکی پاک و دروست بکات لە کوردستان بوو ئەوەی تەندروستی باشی هەبێ بەبەردەوامی ئێمە ئەو چالاچانە بەردەوام دەبێت لەو چالاچی خۆمان مانگانە زەرگ ئەو چالاچانەمان دەبێت ڕۆژی پێنجی شەش بە ڕۆژی جیهانی ژینگە لە جیهان دیاری کراوە و لەو ڕۆژەدا چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام بدرێت بەتایبەتی وەستانی ئۆتۆمبیل لە شەقامەکان و خاوێنکردنەوەی شەقامەکان ئاریسا بیرکێنین کۆیە